لەگەڵ دەفتەرەکەی و پێچرایەوە ئینجا 50 گەزی باشە بۆ تۆبەم لەو گوناحە نەکرد، ئەی بۆچی ئەو کارە خێرەم نەکرد، ئەی بۆچی ئەو ئیشەم وا باش نەکرد، تەواو پێچرایەوە. تۆ دەرگای عەمەلت داخرا، دەفتەری نامەی کردەوەکانت پێچرایەوە لەگەڵتا ڕەوانەی ئەو دنیا کرا. ئێمە ناخۆش نیە؟ هیچ مەجال نەما تەواو موحتاجی یەک لا الە الا اللە ی. ئەگەر بڵێن هەموو بگەڕێیتەوە هەموو دنیات لەسەر تاپۆکەین بگەڕێیتەوە یا یەک لا الە الا اللە ی تیا بڵێ ڵێ بگەڕێنەوە بەس لا الە الا اللە کەی تیا بڵێن. ئەمە ئێمە ئاوا موشتاقین بۆ ئەوەی بگەڕێینەوە لا الە الا اللە بڵێین. ئەبێ کافرێکی مەلعون کە ئەزانێ بە کافرێتیەکەی هەتا هەتایە لە ئاگرایە. هاوارەکە خوا لە قورئانا بۆمان باس دەکا کە ڕۆحی یەکێشن ئەڵێ رب ارجعونی لعلی اعمل صالحا فیما ترکت پەروەردگارە بەس یەک مۆڵەتی کەم بە یەک گەڕانەوەم پێ بە ئەمجارە بگەڕێمەوە بۆی ئەمجارە ئەوەی کە بەجێم هێشتوە سەرەت و سامانەکەم بزانە چۆن ئەمجارە لە پێناوی تۆیا هەمووی خەرجەکەم و سەرفێکەم. هیچ، کلا، انها کلمە هو قائلها، نەوەڵا ئەوە قسەیەکە بەس جەنابت دەیڵێی، ومن ورائهم برزخ الی یوم یبعثون، تازە ژیانی بەرزەخە هەتا ڕۆژی قیامەت، ئینجا قیامەتیش یەت، تازە تەواو دەفتەر پێچرایەوە. ئەی تۆ 60 دانە ساڵ مۆڵەتم مایتێ، 70 مایتێ، 80 مایتێ، عاقڵ نەبووی، ئیستا ڕۆحم کێشاوی. وەکو فیرعەون، الآن، خوا فەرمی، ئا ئیستا ئەڵێی آمنت برب العالمین، هەموو عومرت دژایەتی رب العالمین کردەوە، انا ربکم الاعلی، من خوای گەورەتانم، ئیستا. کە لوتت دای لە بەردی الحدید جا تازە ئەڵێی ئیمانم هێنا؟ ناخوا. کەواتە مردن یەعنی پێچانەوەی کردەوە عەمەلەکان.